ئێمە وە کارگەزیێکی سروشتی کاشۆ بەشداری نەشوارەمی فستیڤاڵی بەهار کە لەلایەن کۆمپانیا ئەتلەس ئەسی دەوانێت لە پێشانگەی نێودەوڵەتی سلێمانی ڕێک دەخرێت. ئێمە وە کارگەکەمان زیاتر لە 20 زۆر زەیتی سروشتیمان هەیە کە ناوبانگترین بەرهەمی کارگەکەمان بریتیە لە زەیتی گوڵەبە ڕۆژەی کاشۆ. هەروەها ئێمە برنجی کوردیشمان هەیە لەگەڵدا. ئێمە لە ڕۆژی 11 سێ تا 23 چاوەڕوانکانی لە فستیڤاڵی بەهار هیوادارم ئێوە بێن سەردانمان کەن و لە نزیکەوانی ئاشنابن بە بەرهەمەکانمان.